یەکێک لە پرسانوکەیەکانی ئێستای کەرکووک دانانی خەڵی گومرگیە لە نێوان کەرکووک و شارەکانی تری هەرێم. بە بۆچوونی لایەنەکانی کەرکووک دانانی ئەو خەڵک گومرگیانە بەبێ خواستی پێکاتەکانی کەرکووک بووە. حکومەتی هەرێمی کوردستان و حکومەتی بەغدا ڕێککەوتون لەسەرەوە خاڵە گومرگیانی کە دانراوە مرۆکە لە کەرکووک چی لە چی من بێ چی لە پردێبێت. بەڵام ئێمە چاوەڕوانی دروستکردنی کابینەی نوێی حکومەتی نوێ دەکەین و قسەی جدیشمان لەسەر ئەوە دەبێت. ناکرێت بەم شێوازە خەڵک و هاوڵاتیانی کەرکووک ئەگەر هاوڵاتیەکی عادی بن، ئەگەر چۆن ئەڵێ بازرگان بن، بەم شێوازە کاتێک ڕسک و خواردن و کەرەستە بێنن بۆ کەرکووک گومرک و باجیان لێ بسەندرێت. ئەو لایەنەی کە ئەو ئیتفاقی کردووە بەرپرسە بەرامبەر بە خەڵکی کەرکووک. بەڵام ئێمە لە ئێستادا چاوەڕوانی دروستبوونی کابینەی نوێی حکومەتی نوێین قسەی جددی ئێمە سەبارەت بە هەردوو خاڵەکەی پردیە و چیمەن لەگەڵ حکومەتی تازەی عێراق دەبێ. سڵتەیەکی تەنفیزیت هەیە ببێ هیچ چاودێریەک و سڵتە تەنفیزیەکە خۆشی هەموو دەسەڵاتێکی نییە، چونکە ئێستاکە لە کەرکووک زیاد لە جهەتێکی کە حکمڕانیەکە، ئێستاکە زیاد لە هێزێکی ئەمنی هەیە، زیاد لە هێزێکی سیاسی هەیە و حکومت ئاراستەیەکی دیاریکراوی لە کەرکووک نییە. حکومەتی بەرکەزی ئەنێ مە محافظ ئەبینین محافظ کە تەنسیقەکە لەگەڵ بەغا لەگەڵ وەزارەتەکان ئێمە بەشێکی زۆر کەم لەو تەنسیق قابینی باقیەکەی تریێمەی شاراوە ئەمە بەنیهێ نییەکرێت. یعنی هەر لە تاعیناتۆ بگرێت لە مەسلەی فۆڕەکەخانە لە دانای نقطە گومرگیەکان لە تەخسیساتی مالی دانانی ئەو خەڵە گومرگیانە هەموو پێکاتەکانی کەرکووکی نیگەران کردووە. ئەندامێکی لیستی عەرەبی لە کەرکووک ئاشکرای دەکات دانانی ئەو خەڵە گومرگیانە بەرگرانی بۆ وڵاتیانی کەرکووک دروست کردووە. مەسەڵەی خاڵە گومرگیەکان کارێکی نالۆژیکی و نایاساییە. دوای دانانی تێبینی ئەوەمان کردووە کە لەلایەن هەموو پێکهاتەکانەوە بەکارێکی خراپ بۆ سەر دەکرێت، چونکە بووەتە هۆی بەرزکردنەوەی نرخ لە بازارەکانی کەرکووکدا. داواکارین بە هەڵگرتن و هەڵوەشانەوەی خاڵە گومرگیەکانی سنووری کەرکووک و ئەرکی حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی عێراقیشە پێداچوونەوە بکەن با خاڵە گومرگیەکاندا و هەڵی بۆشێننەوە. دانانی خەڵە گومرگیەکان لە نێوان کەرکووک و شارەکانی سلێمانی و هەولێر دوای و ڕێکەوت نەدێت کە لە ماوەی ڕابردوو بۆکردنەوەی ڕێگای پردی هەولێر لە نێوان ئیداری هەولێر و حکوومەتی عێراقی مزاکراوە. عومەر خەریب، کورسادنیوز، کەرکووک.